فلۆڕیدا خۆ بۆ ئەو تۆفانە ئامادە دەکات کە بۆی هەیە زیانی بەرچاوی پێ بگەیەنی ئەگەر تەنانەت تەنیا دەوری ئەو ئەیالەتە هەتاوییە بدات. فەرمانداری فلۆڕیدا ڕیک سکات ڕۆژی سێشەممە داوای هۆشیاربوونەوەی کرد. بە کارتێکردنی ئەو تۆفانە بەسەر فلۆریدا، تووشی وێرانییەکی گەورەی نەبینراو دەبێت. دۆخی تەنگەتاوی هەروەها لە ئەیالەتەکانی جۆرجیا، باکوور و باشووری کارۆلینا ڕاگەیەندراوە. کاربەدەستان ئامۆژگاری دانیشتووان دەکەن مسۆگەری خواردەمەنی و کەرەسەی دەرمانی بۆ لانی کەم سێ ڕۆژان تەرخان بکەن و ئوتومبیلەکانیان پڕ بکەن لە بەنزین. خواردەمەنی، بۆتڵی ئاو و باتری لە گەلێک فرۆشگاکان کەم بووە. ئاژانسی ڕێکخستنی کاتی تەنگەتاوی، دەستەکان و خواردەمەنی بۆ ئەو ناوچانە بەڕێ کردووە کە بۆی هەیە تۆفان بیانگرێتەوە. کۆشکی سپی دەڵێت ئەمەریکا لەبەر مەسەلەی تۆفان پێشەکی یارمەتی بە وڵاتانی ئەمریکای لاتین دەکات. کارناسانی کارەسات چالاکانە چاودێری ڕێڕەوی تۆفانەکە دەکەن، لەسەر زەوی پێوەندییان لەگەڵ جامایکا، هایتی، کوبا، کۆماری دۆمەنیکەن، باهاماس و بێلاز هەیە بۆ ئەوەی دڵنیابن هەوڵەکانی فریاگوزار ڕێکبخرێن. تۆفانی ناسراو بە مەتیوز سێشەممە لە هایتی دا و بەرەو کوبا و باهاماس ڕۆیی، شوێنێک دانیشتووان خۆ بۆ تۆفانەکە ئامادە دەکەن. خەڵکانێک بۆ لای ئێمە دێن کە لەو ناوچانە دەژین مەترسی هەیە لافاوی لێبێت، بە بوونی بارانی قورس کە تۆفان بێت لافاو ساز دەبێت و ماڵان دادەپۆشێت و هەر بۆیە خەڵک بۆ ناوچەکانی بەرز ڕاگوێزراون. ئێمە هەمیشە ئامادەین، چونکە لێرە لەسەر دوورگە دەژین، سێڵاوەکی زۆر هەیە. سەرۆک ئۆباما سەردانی خۆی بۆ فلۆریدا بۆ ڕۆژی چوارشەممە هەڵوەشاندەوە و سەردانی سەرکردایەتییەکانی ئاژانسی ڕێکخستنی تەنگەتاوی فیدراڵ لە واشنگتۆنی پایتەخت دەکات و باس لە ئامادەکارییەکان بۆ تووفانەکە دەکات.